دووبارە سڵاو بەڕێزان. دکتۆر ئەگەر بێینە سەر وەزارەتی پەروەردە لە ئێستایا تا چەند ئەم کابینەی وەزارەتی پەروەردە و ئەوەی پێشووتریش سەرکەوتوو بوون لە جێبەجێکردنی ئەو سیستمی کە تۆ داونەوە بەجێهێشت؟ ڕاستیا من هەردوو بەڕێزان کاک سەفین دزەیی و ئێستاش کاک دکتۆر عیسمەت هەردووکیان هاوڕێ و کەسی نزیکی منن و هەردووکیان زۆر هەوڵیان بە تایبەتی کاک سەفین چونکە هێشتا کاک دکتۆر عیسمەت تازەیە زۆر هەوڵی دا کە پابەندی تەواو بە خاڵەکانی ئەو سیستەمەوە بێ و سیستەمەکە جێبەجێ بکا و کاک دکتۆر عیسمەتیش ئەوەی کەوا من لێم بیستوە چەند جارێک یەکتریمان بینیوە کە لە هەوڵی جێبەجێکردنی سیستەمەکەدایە، بەڵام لێت ناشارمەوە هەندێک کێشە و گیروگرفت دێنە پێشەوە بۆ ئەو بەڕێزانە، وەکو وتم لە هەندێک لە ستافی وەزارەتەوە کە خۆیان بەو شێوەیە بەرچاوڕوونیان نەبووە کە ئێمە هەمان بۆ دانانی لێرە و لەوێ ویان لە ئەنجامی هەندێک کێشە و گیروگرفتی ڕۆژانە کە دێتە پێشەوە، وەکو جاری پێشوو باسم کرد لە پێناوی دامرکاندنەوەی هەندێک کێشەی ڕۆژانە ڕەنگە هەندێک بڕیار بدرێ کە لە قازانجی ئەو سیستەمە نەبێ. بۆیە ئەوە پێویستی وەکو ئەوەی کە بڕیاری وەکو ئەوەی دراوە. ساڵی وەکو ئەوەی وتم لە تاقیکردنەوەی نیشتیمانی من دڵنیگەرانم لێی کە شێوازەکەی گۆڕدرا بە شێوازی وەکو بەکەلۆری سێی ناوەندی جارانی لێ هاتووەتەوە، هیوادارم ئەمساڵ چاوپیاخشانەوەی تیا بکرێتەوە و هەندێک جار لە ئەنجامی خۆپیشاندانی چەند سەد قوتابیەک خوێندکارێک وا ئەکەن بڕگەیەک لە بڕگەکانی سیستەمەکە بوەستێنرێ وەکو ساڵی پار نا پێشووتر وەستێنرا بەڵام پار هەموومان هاتینە سەر هێڵ و قسەمان کرد و نەوەستێنرا. هیوادارم ئەمانە ئەم کێشانە بە شتێکی سادە سەیر بکرێت کە هەموو سیستەمێک ناڕەزایی خەڵکیشی لێ ئەکەوێتەوە، شتێکی ئاساییشە. هەندێک کەس لە بەرژەوەندیان ئەدرێ، هەندێک کەس نازانێ بەرژەوەندی خۆی لە چیایە، بە تایبەتی قوتابیان لە تەمەنێکی هەرزەکاری ئاوادا تۆ بێ گوێیان لێ بگری بەڵام ڕاستیان نازانن بەرژەوەندی خۆیان چییە. ئەو هەر ئەیەوێ پۆلەکە بە ئاسانی ببڕێ بڕوا بەڵام چەند فێر ئەبێ ڕەنگە ئەو کاتە گرنگ نەبێ لە دوای 10 ساڵی تر بزانێ کە ئەو چ زەرەرێکی لە خۆی یاوە. بۆیە پێویستە وەزارەتی پەروەردە بە فراوانتر وێنەکە ببینێ، واتە وێنە گەورەکە هەموو ببینێ کە ئەم سیستەمە ئێمە ئەگەیەنێتە کوێ. لەو پێناوەیە، لە پێناو گەیشتن بەو ئامانجە پیرۆزەی کە دەستنیشان کراوە، پێویستە هەنگاوەکان لە خزمەتی گەیشتن بەو ئامانجە هەبن. و هیوادارم و من گەشبینیشم بە ئەم کابینەیەش کە کاک دکتۆر عوسمان پەرە بەوە دا. تۆ بەو پێی کە سیستمەکەت گۆڕی لە سەردەمی وەزارەتی تۆیا گۆڕا سیستمەکە. لێرەوە گرنتی چی ئەی بە خوێندکاری کورد کە چەند ساڵێکە وای لێیەت خوێندکار لەسەر ئاستی فێربوون و لەسەر ئاستی حەز لە زانکۆ و پەیمانگاکانە بخوێنێ نەک لەسەر ئاستی نمرە. خوێندکارێک نەخۆشەکەوێ نمرەی پێ نایەت ناچارە بێ بڕاتە شوێنێکەوە کە حەزی لێی نییە. لە ڕاستی ئەوە دوو بابەتی جیاوازن، یەکێکیان گرەنتی ئەوەی کە خوێندکاران فێریش دەبن، بێگومان سیستەمەکە هەوڵی فێربوونیان ئەدا و من دڵنیام لەوەی کە بە جێبەجێکردنی تەواوی سیستەمەکە، تەواوی بڕگەکانی سیستەمەکە، چونکە سیستەمەکە تەنها یەک خاڵ نییە، کتێبێک بگۆڕە و تەواو، گشتگیرە. ئێمە قوتابیانی ئێمە ئەگەنە ئاستی قوتابیانی وڵاتانی پێشکەوتوو. ئەمە خاڵێک. خاڵی دووەم کە قوتابیان بە ئارەزووی خۆیان بخوێنن، لە ڕاستیا ئەمە چەمکێکە بە هەڵە بڵاو بۆتەوە لای ئێمە. لە هیچ وڵاتێکی دنیا قوتابی بە ئارەزووی خۆی ناخوێنێ. پێوەرێک هەر هەیە بۆ خوێندن. جا ئەو پێوەرە لە زۆر وڵاتان نمرەیە. لە زۆر وڵاتە تاقیکردنەوەیەکە کە بە پیشەیی تاقی دەکەنەوە. یانی ناکرێ من بمەوێ کۆلیژی پزیشکی بخوێنم بەڵام لە بایۆلۆجیا دەرنەچم. یانی ئەمە ڕێگەی هیچ چارێک نییە لە دنیا شتی وا نییە. بۆ ئەوەی کۆلێژی پزیشکی بخوێنی پێویستە لە بایۆلۆجیا باش بیت. بەڵام ئەمە چۆن باش بم؟ تاقیکردنەوەیەک ئەکەم ئەمساڵ باش نیم، ئەمە دوا چانس نەبێت، چانسێکی ترم ئەیەنێ، مادام تۆ حەزت لە کۆلێژی پزیشکیە بڕۆرەوە ساڵێکی تریش بخوێنە تاوەکو وا لێ دێ ئاستی بایۆلۆجی بەرز ئەبێتەوە. ئەبێ ئاستی بایۆلۆجیەکەی من بگاتە ئەو ئاستەی کە کۆلێژی پزیشکی پێویستی پێێتی. ئەینا لە ئایندەیە لە پێناوی هێنانەدی حەزی ئەم قوتابیە کارەساتێکی گەورە ئەخوڵقێ. دکتۆرێک دەرەچێ یا ئەسڵەن لە زانکۆ دەرناچێ یا کە دەریش بچێ بنەمایەکی زانستی پێ نییە. بۆیە پێویستە ئێمە بە فراوانی ئەمە ڕوونکەینەوە بۆ خەڵک. حەز جیایە و جێبەجێکردنی ئەو حەزەش جیاوازە. بۆ جێبەجێکردنی حەز پێویستیمان بە قوربانیدانە. ناکرێ من بە هیچ شێوەیەک سەیری خوێندنەوە نەکەم، سەیری کتێبەکانم نەکەم، سەیری موختەبەر نەکەم، بشمەوێ بە ئارەزووی خۆم چ کولیەکم بوێ بێتە دی. ئەمە لە هیچ شوێنێکی دنیایا نییە. بەڵام وەکو دیسان وتم پێویستە ئێمە سیستەمەکە وا نەرمونیان بکەین ئەو کەسەی نەخۆش دەکەوێ. ڕاستە قوتابی وایە زۆر باشە، ئاستی زانستی باشە، بەڵام کێشەیەک بۆ یەتە پێشەوە. لە پێناوی ئەوە ئێمە هاتین ئەومان چارەسەر کرد، وتمان قوتابیان تەنها تاقیکردنەوەی پۆلی دوانزەی ئامادەیی کە بەکەلۆری پێ ئەڵێن نەبێتە پێوەر بۆ وەرگرتنی لە زانکۆ، با بێت بەشێک لە نمرەکانی لە قۆناغی دەی ئامادەیی بۆ ئەژمار بکرێ، 10% لە 10 بێت لە. 15%ی لە قۆناغی یانزە بێ، ئەمە 25%، تاقیکردنەوەی بکەلۆری 75%ی لەسەر بێ، بۆ ئەوەی تووشی سەدمە نەبێ بە یەک تاقیکردنەوە چارەنووسی دیاری بکرێ، ئەگەر ئەو تاقیکردنەوە نەخۆش کەوت وەکوو بەڕێز فەرمووت تەواو. و ئێمە تموحمان ئەوە بوو ئەو 10% و پانزەیە زیاتر بکەین، وای لێ بکەین کۆی سێ ساڵەکە بەیەکەوە واتارێکی 33% 33% 33 لەسەر بێت. ئەو کاتە تۆ نە بە سوتفە دەرەجەیەکی باش ئەهێنیت، چونکە زۆر جاری وایە وەکو وتم بە ڕێکەوت تەلەبەی بکەلۆری لە پۆلی شەشا کۆمەڵێک مامۆستا ئەگرێ بە گرەنتی، مامۆستاکە ئەڵێ ڕێزم بۆیان هەیە، ئەڵێ دە ملیۆنم بەرێ بە گرەنتی من نەوەیە پێ ئەنێم لە کیمیایە. بەڵام خۆر کیمیای فێر ناکا، بەڵکو بایی 90 دەرەجە کیمیای پێ ئەڵێ. بۆی ئەوە نەمێنێ ئێمە چارەسەری ئەوەمان بەو شێوەیە کردبوو کە قۆناغی چوار و پێنجی شەشی ئامادەیی واتە دە و یانزە و دوانزە هەرسێکی کۆ بکرێتەوە بۆ وەرگرتن لە کۆلیژ. لەسەر جێبەجێ کرێەوە. ساڵێک قوتابیان خۆیان وەستانیان، ساڵی پار ئەوە بوو هاتنەوە سەر جادە بەڵام دیسان باش بوو وەزارەت نەچووە ژێر باریانەوە ئێستا جێبەجێ کرێ بە حساب ئەمساڵ ساڵی پار ئەوانەی کە لە چوار بوون یا لە دە بوون دەرەجەکانیان بۆ ئەژمار کراوە ئەمساڵیش کە یەنە یانزە بۆیان ئەژمار ئەکرێ ساڵێکی تر کە ئەچنە بەکەلۆری بەکەلۆریەکەی ئەوان 75ی لەسەر بێ 100%ی لەسەر نابێ ئەمە وا ئەکا قوتابی هەم ئاسوودەتر بێ هەم ئاسوودەتر بێ لە ڕاستە کاچێ لەبەرەوەی تاقیکردنەوەیەک نیە چارەنووسی دیاری بکا بەڵکو کۆمەڵێک دەرەجەی پێشتری هەیە تێشووی هەیە ئەمە بەشێک لە کێشەکە چارەسەرەکە کە بەڕێزت ئیشارەت پێ بەشێکی تری ئەوەیە کە ئێمە چانس بین بە تەلەبە ئەوە نییە بڵێین مادام لەم تاقیکردنەوەی ئەمساڵ تۆ لە شەشا دەرەجەکەی تۆ 70 بوو یا 60 بوو لە تۆ وەرنەگیرای یا لە هەندەسە یا لە هونەرە جوانەکان ئیتر چارەنووسە نەما نە ساڵێکی تر وەرە بخوێنەرەوە چانسی بینێ وەرە مستەوای دەرسەکە زیاد بکەرەوە بۆ تێ بخوێنیتەوە. بەمە ئێمە بەڕاستی هەم وا ئەکەین حەز و ئارەزووە ڕەواکانی خەڵک بێنینە دی، چونکە زۆر حەز و ئارەزوو هەیە وەک وتم. یانی ئەگەر خوێندکارێ دەرچێ لە دوانزەی ئامادەیی یا چانسی ئەوەی بدرێتێ کە جارێ کەش بێتەوە ئیمتیحان باتەوە مستەوای بەرز کاتەوە. بەڵێ بەڵێ. ئێستا ئەوە جێبەجێ ئەکرێ؟ ئێستا ئەوە ناکرێ بەڵام بۆ نەکرێ؟ کێشەیەک هەیە لای ئێمە بەڕێز کاکە ڕێبوار حەز دەکەم لێرە باسی بکەم. بەداخەوە زۆر جار دەزگاکانی ئێمە ئەو دەزگایانە نین کە ئامانج لە پێناویا دروست کراوە. بۆ نموونە وەزارەتی پەروەردە پێویستە وەزارەتی قوتابی و خوێندکار بێ. بەڵام ڕاستیا کە من چوومە وەزارەتی پەروەردە سەیرم کرد زۆر بڕیار هەیە ئەسڵەن قوتابی خوێندکار تەوەر نین تایە بەرژەوەندی ئەوان نییە. من نمونەیەکی ئاسانە بۆ گێڕمەوە کە یەکێ لە بڕگە ئەساسیەکانی گۆڕینی سیستەمی پەروەردەی ئێمە ئەوە بوو کە سیستەمێک بوو کە تایە مامۆستا سەنتەری پرۆسەکە بوو گۆڕیمان بە پرۆسەیە کە خوێندکار سەنتەرێتی. تاقیکردنەوەی بەکەلۆری نزیک بوو کە من چوومنە وەزارەت مانگی پێنجی 2006 بوو بیرمە هەموو تاقیکردنەوەی بەکەلۆری ڕۆژێ ناڕۆژێک بوو ئی شەشی ئامادەیی ئەمڕۆ فیزیا بوو بۆ نمونە بەیانی نا ڕۆژی دواتر کیمیا بوو لە بەڕێزانە پرسی لیژنەی تاقیکردنەوە باڵاکانی ئەو کاتەوتم بەڕێزان بۆ ڕۆژێ ناڕۆژێ بۆ نەیکەین بە هەفتەی دوو ڕۆژ تاقیکردنەوە با تەلەبە بە ئاسوودەتر امتحان بە هەندێکیان وتیان ئەوە ناکرێ وتم بۆ ناکرێ سەبەب چییە وتیان ئاخر ئەگەر ئەوە بکرێ امتحانەکان لە جیاتی ئەوەی بە 10 ڕۆژ تەواو بێ ئەکرێ بە سێ هەفتە ئێ با بێ بە سێ هەفتە قیچەکە وتیان ئاخری تر دنیا گەرمە بێ مامۆستایان کە دەفتەرەکانە پشکنن وەرزی گەرما دێتە پێشەوە وەرزی پشوویان دێتە پێشەوە ئەوان لە پشووی خۆیان و لە گەرما و لەو جەوە و مراقبە زیاترە بێ واتە پرۆسەی خوێندن درێژترە بێتەوە کە ئەوە ئەرکێکی زیادە لە سەر وەزارەتی پەروەردە. مەبەستم چیە؟ مەبەستم وتم یانی کێشەکە پەروەردەیی نییە کە ناکرێت لە هەفتەیەکا دوو تاقیکردنەوە بێ، بەڵکو کێشەکە زیادبوونی ئەرکی ئێمەیە. وتیان بەڵێ. وتم دە نەخێر لە ساڵی داهاتوو تاقیکردنەوەکان ئەبێ دوو لە هەفتەیەکا دوو تاقیکردنەوە بێ. چونکە ئێمە بۆ هەین؟ لە پێناوی قوتابیا هەین. بەڵام زۆر جار قوتابیەکە فەرامۆش کراوە. ئێمە بووین بە بڕیاردەر و ئەو بڕیارەی کەوا ئاسانە بۆ خۆمان ئێمە ئەیدەین بەبێ ڕەچاوکردنی بەرژەوەندی قوتابی و خوێندکارەکە کە ئەوانن. بەڵێ. جا بۆیە دیسان ئەگەڕێمەوە بۆ نابێ قوتابیەک کە لە پۆلی دوانزە دەرچوو سەیری کرد دەرەجەکەی بە دڵی خۆی نییە هەمووی شەستە لە هەموو دەرسەکانیش دەرچووە ئەڵێ من ساڵێکی تر با بخوێنمەوە بۆ بۆ نەبێت یان لەوەش گرنگتر زۆر جار ئەبینین لە ڕووپەڕی ڕۆژنامەکانە قوتابیەک ئەڵێ من بایی نەوەیم جواب باوەتەوە بەڵام شەستم بۆ هاتوتەوە. من کاتی خۆی ئەوە هاتە بەردەمم ئەو کێشەیە وتم هەر کەسێک ئەو داوای کرد من ئامادەم دەفتەرەکانی پیشان بەم. بۆ قوتابی دەفتەرەکەی خۆی نەبینێ؟ بۆ من دڵنیایی نەیەم بە خەڵک؟ یانی زۆر گرنگە تۆ بڕوا پردی بڕوا و متمانە لە نێوانی خوێندکار و مامۆستا و لە خوێنان خوێندکار و وەزارەتەکە دروست بکەیت. بە تایبەتی کە لەم دواییانە هەندێک لەو بابەتانە شتە دەرکەوتووە کە بەشێک لە دەفتەرەکان هەڵەی تیا کراوە لە. بەڵێ خۆ ڕەنگە ئەوە گومان بێ هەڵە نەبێ بەڵام من بۆ ڕەوینەی گومانەکە هەم بۆ ئەوەی هەڵەش ڕوونەدا کە من ئامادەیم پیشاندا لە پێشەوە ڕامگەیاند هەر قوتابیەک کە بە بەڵگەوە بۆ نموونە من حاڵەتێک هاتە بەردەمم لێرە لە پەروەردەی سلێمانی وتیان تەلەبەیەک هەموو دەرەجەکانی سفر بووە بەڵام لە قۆل لە تا دوانزەی ئامادەی هەموو ساڵێک دەرچووە پارێزگار پشگیری کردبوو بەڕێوەبەراتی پەروەردە پشگیری کردبوو ئێ ئەمە ئەوە ئەهێنێ کە من بە دەفتەرەکەیا بچمەوە. ئەوە ئەیەنێ کە بێم تەنانەت پیشانی تەلەبەکەشی بەم بۆ ئەوەی دڵنیایی بکەمەوە، بۆ ئەوەی گومانی لا بڕەوێنمەوە، خۆ ڕەنگە وا نەبێت، ڕەنگە فعلا سفری نابێت، ئەمە ئینسانە. بەڵام تۆ مەبەستم چییە؟ مەبەستم ئەوەی بڕوا و متمانە، مادام ئێمە لە پێناوی تەلەبەیاین، کەوایە پێویستە هەموو شتێک بکەین لە پێناوی ئەوەی کە ئەو تەلەبەیە، ئەو قوتابی خوێندکارە بڕوای بە ئێمە هەبێ کە وەزارەتێکین لە خزمەتی ئەواین. بۆیە هیچ شتێک نەکردە نییە. بەڵێ زۆر باشە. لەگەڵ گۆڕینی سیستمەکە و چاپکردنی بەشێک لەو کتێبانەیە، ئەو قسەی کە لەسەر وەزارەت دروست بوو بوو کە بەشێک لە کتێبەکان هەڵەی زانستییان تیا بوو. بەڵێ. بێگومان شتێکی زۆر ئاساییە. تۆ بەڵام ئەمە ئەدرێ بە خوێندکار. بەڵێ با عەرز دەکەم. هەڵەی زانستی زۆر من باوەڕ ناکەم هەڵەی زانستی هەبوو بێ بەو شێوەی کە باس دەکرێ. هەڵەی تەرجومە هەیە. هەڵەی وەرگێڕان. هەڵەی وەرگێڕان هەیە. هەندێک هەڵەش هەیە تۆ جاری وایە مامۆستا لە کاتی خوێندنەوەکەیا خۆی ئەو هەڵەیە ڕاست دەکاتەوە. بۆ نموونە هەندێک شت هەیە ئەگەر حوتێک لەسەر وویەک وو بێ ڕەنگە مانای ئەو ڕستەیە بگۆڕێ. ئەمە هەڵەی چاپە، بەڵام کە تۆ ئەیخوێنیتەوە وەکو هەڵەی زانستی یەتە بەردەمێ، بەڵام لە ڕاستیا مامۆستا ئەو بڕە زانستەی پێیە کە لە کاتی خوێندنەوەی ئەوەی بۆ ڕاست کاتەوە. بەڵێ بەڵام ئەگەر هەڵەی وەرگێڕان باسی ئەوە بکا کە لە مانگی هەشتا باران ئەبارێ بە ڕێژەی ئەمەنە باران ئەبارێ. هەڵەیە هەڵەیە ئەی بۆ بەدواداچوون هەیە پێداچوونەوە هەیە لە حەقیقەتا ئێمە کوردەواری ئەوە ئەڵێ ئەڵێ تیۆری سەوزە. بەڵام واقع خۆڵەمێشە، ئەمە وشەیەکی بورە کوردەواری نییە، وشەیەکی بەناوبانگە و کوردەواریش ئەڵێ قسە هەزارە و دوانی بەکارە. لە ڕاستیا هەموو شتێک ئەوە نییە کە ئێمە ئەیڵێین چۆنمان ئەوێ ئاوا بێتە دی، کە تۆ لە کاتێکا کتێب بۆ ملیۆنێک و 200,000 قوتابی خوێندکار چاپ بکەیت، پڕۆگرامێک ئەگۆڕی لە یەکی بنەڕەتیەوە تا دوانزە، بە دڵنیاییەوە بێ چاوەڕێی ئەوەش بکەی هەڵەشی تیا ڕووبا. بەڵام ئایا هەڵەکان لەو قەبارەیەن کە ئێمە کۆی ئەو هەموو گۆڕینە باشە بخەینە بەر عەدەسەیەکی بچوک بڵێین لەبەر ئەوەی هەڵەی تیا بوو ئەبوایە ئەمە نەکرێ نە پێویستە ئەمە ڕاست بکەینەوە بۆیە ساڵانە لە کاتی چاپکردنی کتێبەکانە داوا لە سەرپەرشتیارەکان داوا لە مامۆستایان ئەکرێ پسپۆڕەکان تکایە هەر مامۆستا و سەرپەرشتیارێک چ سەرنج و ڕایەکی هەیە لەسەر ئەو کتێبە لەسەر ئەو چاپە بینێرێت بۆی ساڵی ئایندە ئەوە ڕاست بکرێتەوە و زۆر جاریش هەر لە هەمان ساڵا بە تەعمیمێک بە گشتاندنێک بۆ هەموو پەروەردەکان ئەچێ ئەڵێ لە فڵان کتێب فڵان لاپەڕە ئەو هەڵەی تیایە تکایە ڕاستی بکەنەوە واتە ئەوە ئیشیش بکە هەڵەشەکە. بەڵێ ئێستا خوێندنی کوردی بۆ نمونە لە سەرانسەری هەرێمی کوردستانە بە یەک شێوەزارە؟ نەخێر. لە بادینان جیاوازە و لە سۆران جیاوازە. بەڵام بەشێکی گلەیی واکەن کە لە زۆرێک لە ناوچەکانی بادینانە هەر بە سۆرانی ئەخوێنرێ. لە کوێ؟ لە بەشێک لەو ناوچانەی کە بە بادینان هەژمار ئەکرێن. لە ساستاوی پارێزگایە ئەوەنەی من ئاگادار بم پارێزگای هەولێر و سلیمانی و کەرکوک بە شێوەزاری کرمانجی خواروو ئەخوێنن پارێزگای دهۆک بە شێوەزاری کرمانجی ژووروو ئەخوێنن. بەڵێ بەڵام ناوچە نییە لە هەولێرە ئیدارییەن سەر بە هەولێرە بەڵام وەکو شێوەزار بە کرمانجین. با من پێ بڵێم بۆ نموونە ناوچەی قەزای مێرگەسوور سەر بە هەولێرە بە سۆرانی ئەخوێن بە کرمانجی خواروو بەردەڕەش کە تەوان ئەوان کرمانجین خۆیان بەردەڕەش کە زوربەی زۆری کرمانجی خوارووە سەر بە دهۆکە بە کرمانجی ژووروو ئەخوێن و ئەوەش قسەی لەسەرە بەڕاستی ئایا بە چی بخوێنرێ و چۆن نەخوێنرێ ئەو بابەتێکی ترە لە حەقیقەتا بەڵام ئەو واقعەکەی کە ئێستا هەیە. بەڵێ بەڵام ئەمە تۆ قەناعەتە وا نییە وەکو خۆت وەکو ئەوەی وەزیری پەروەردە بوویت ئەمە پارچە پارچەکردنی زمانەکەیە باشتر نەبوو زمانێکی یەکگرتوو دابنێن موحد دانێن کە گونجاو بێت لە نێوان هەردوو لایە. بەڵێ لە ڕاستیا ڕای من وەکو وەزیری پەروەردە ئەو کاتانەش کاتی خۆی بە نووسینیش نووسیومە و بە دۆکۆمێنتیش هەمانە ئەکرێ ئێمە بگەینە خاڵێکی بەیەکگەیشتن لە نێوانی ئەو دوو زارەیە نەک هەرێکە و بە شێوەزارێک بخوێنێ ڕاستە من ئەوە بە قازانجی نەتەوەیی نازانم. هیچ کارتان بۆ کرد؟ تۆ کارێ بۆ کرد بۆ ئەوە کە مەنهەجە گۆڕی؟ بەڵێ بەڵێ ئێمە کاتی خۆی کە مەنهەجەکانمان گۆڕی کە حکوومەت یەکی گرتبووە بڕیارێک هەبوو لە پەرلەمان لە حکوومەتی هەرێمی کوردستان و ئەنجومەنی وەزیران کە خوێندن تا شەشی بنەڕەت لە پارێزگای دهۆک کرمانجی ژووروو بێ تا شەشی بنەڕەتی. ئێمە لەوەوە لە قۆناغی حەوتەوە هەموو ئەو کتێبانەی چاپمان کردبوو بە کرمانجی خواروو چاپمان کردبوون. لە قۆناغی حەوت و هەشت و نۆ و هەمووی و هیچ کتێبێک لە کاتی ئێمەدا لە کرمانجی ژووروو بۆ ئەو قۆناغانە چاپ نەکرابوو. بەڵام دواتر پارێزگای دهۆک، ئەنجومەنی پارێزگای دهۆک خۆیان بەڕاستیە بڕیاریان دا کە خوێندن لەو ناوچەی ئەوان بە زاری کرمانجی ژووروو بێ و کتێبەکان ئێستا لەوێ بەو شێوە چاپ بکرێ، بەو شێوەیش ئەخوێنرێ. ئەگەر وەکوو عەرزم کرد، وەکوو لە منم پرسی، ئەوە لە بەرژەوەندیی نەتەوەیی نیە، پێویستە بگەینە خاڵی هاوبەش و نەک هەر ئێمە، ئەکادیمیای کوردی کە کە دەزگایەکی پسپۆڕی ئەو بوارەن، ئەوانیش ڕەئیان هەبوو لەو بوارانەیا و بەهەرحاڵ هیوادارم لە ئایندەدا ئێمە هەموو بگەینە ئەوەی کە زمانێکی هاوبەشی نووسین بە زما بە ناوی زمانی فەرمی کوردی. نەک زمانی یەکگرتوو، لەبەر ڕەوی ڕاستیا زمان یەک ناگرێ، بەڵام زمانێکی فەرمیمان هەبێ بەوەی پێی بنووسین، پێی بخوێنین، لە دامودەزگاکانی حکوومەتیشا بەکاری بێنین. چونکە ئێستا بیرت نەچێ لە دامودەزگاکانی حکوومەتیشا ئێستا دوو شێوەزار بەکارێت. بەڵێ. ئەو نووسراوانەی لە پارێزگای دهۆکەوە دەکرێن بە کرمانجی ژووروون، ئەوانەی لە پارێزگاکانی تریشەوە بە کرمانجی خواروون. بەڵێ. هەر لە سەروبەندی گۆڕینی پرۆگرامەکانی خوێندندا قسێکی زۆر هاتە سەر وەزارەتی پەروەردە کە بۆچی بۆندەکانی چاپکردنی ئەو کتێبانەی یا بە کۆمەڵێک چاپخانەی دەرەوە. بەڵێ. لە ڕاستیا پرسیارەکە تەواو؟ بەڵێ. بەڵێ. لە ڕاستیا ئەوە بۆندی چاپکردن نەبوون. ئەوانە بۆندی گۆڕینی کتێبن، پرۆگرامن. واتە من نەهاتووم کتێبێک بەم بە کۆمپانیایەک بڵێم تۆ ئەم کتێبەم بۆ چاپ بکە. بەڵام من درا بە چەند چاپخانەیەکی لوبنانی. بەڵێ بەڵێ. پێم وابێ. بەڵێ بەڵێ. دوو جۆر کتێب لە وەزارەتی پەروەردە چاپ ئەکرێ. یەکێکیان ئەو کتێبانەن کە گۆڕانکارییان بەسەرا نەهاتووە یا گۆڕانکارییەکی کەم لە لایەنی کەسە پسپۆڕەکانی خۆمانەوە کراون، ئەوانە هەموو ساڵێک بە تەندەر پێش ئێمەش و کاتی ئێمەش و دوای ئێمەش تەندەر ئەکرێ، ئەو کۆمپانیانەی کە بەشدارەبن بەو مەرجانەی کە وەزارەتی پەروەردە دای ئەنێ دێنە ناو تەندەرەکانەوە، کێ کەمترین نرخ بەو مەرجانە دانرابوو ئەدرێ بەو. جا ئەو کۆمپانیایە لوبنانییە، ئەردەنییە، عێراقییە، کوردییە، تورکیە هیچ کێشەیەک نیە چونکە لە یاسایا هیچ بڕگەیەک نیە بڵێ تۆ لەبەرئەوەی ئەم کۆمپانیایە عێراقیە یا کوردیە بیدە بەو مەیدە بە کۆمپانیایەکی تر کە نرخەکەشی کەمتر بێ. بەڵێ بەڵام. ئەمە لایەکیان. بەشی دووەم لە گۆڕینی پرۆگرامەکان کە ئێمە باسمان کرد بۆ نمونە زانستەکان و بیرکاریمان باس کرد ئێستا عەرەبی پێشتریش ئینگلیزی ئەمە لەگەڵ کۆمپانیایەکی دیاریکراو ئێمە ڕێککەوتوین کە پرۆگرامەکانی ئەو کۆمپانیایە بکڕین واتە ئیمتیازی پرۆگرام بەکارهێنانی پرۆگرامەکەمان لێ کڕیوە. بەڵێ بەڵام نابێت تەرجومەی کەن. بەڵێ خۆیان تەرجومەیان کردووە. ئەو کۆمپانیایە خۆی تەرجومەی کردووە، متەرجمی بە متەرجمی ئێمە. بەڵێ لە عەقدەکانتان نەتوانی مەرجی ئەوەیان بۆ دابنێن کە لە چاپخانەکانی ناوخۆیان بیکەن. نەخیر نەخیر بۆی ئەم پارەیە بۆ چاپخانەکانی کوردستان بێت. نەخیر نەخیر عەقد گرێبەستێکە لە بەینی دوو لایەنە. مەرجی هەردوو لایەنی تیایە. ئەو کۆمپانیانە خۆ کۆمپانیای ئەوە نین تەنها پرۆگرامێک بکڕن و بڕۆن، خۆیان چەندین چاپخانەی گەورەیان هەیە. بەشێک لە قازانجەکانیان ئەوەیە کە چاپخانەکانیان نەکەوێتە گەڕ. یانی بەشێک لە قازانجەکانی قازانجی لە پرۆگرامەکەیان نییە، بەڵکو لە خستنە گەڕی چاپخانەکەیەتی. ئەو پرۆگرامەشی ئەویش کڕیوە. بەڵێ، بەڵام باسی ئەوە ئەکرێت کە جاری وا هەبوو عەقد لەگەڵ چاپخانەیەک کراوە بۆ نموونە و گەیشتووەتە حاڵەتی ئیمزاکردن و دوای ئیلغا کراوەتەوە. بۆ گۆڕینی پرۆگرام؟ بەڵێ، بۆ چاپکردنی کتێبەکان. چاپکردن نەخێر شتی وا نییە. هیچ پرۆ هیچ ئەو کاتێک کە ئێمە لە وەزارەتا بووین بە هیچ شێوەیەک هیچ تەندەرێک لە هیچ کۆمپانیایەک وەرنەگیراوەتەوە کە بڵێ ئێمە ڕێکەوتوین لەگەڵ تۆ ئەم کتێبەمان بۆ بگۆڕە و چاپی کۆ لێ بسەرێتەوە چونکە تۆ ناتوانانی کە گرێبەستە هەبوو ئەو کاتە لایەنی بەرامبەریش بۆ هەیە دادگا سکاڵا لەسەر تەسجیل. بەڵێ هەر لە سەروبەندی گۆڕینی پرۆگرامەکانە ژمارەیەکی زۆر کتێب چاپ کراوە باسی ئەوە کرا کە دوای ئیلغا کراونەتەوانێ. هۆکاری ئەمە چی بوو؟ ئەوەی کەوا من لە بیرم بێ قسە زۆر بەراستی زۆر حەزم کردو پرسیارە کرد چونکە زۆر قسەی لەسەر ئەکرێ وەزارەتی پەروەردە 200 تەن کتێبی سووتاند بەڵێ. و بەڵێ بەڵێ ئەو کتێبانەی زانستەکان کە چاپ کرا لە ساڵی یەکەم کۆمپانیای لوبنانی چاپی کرد ساڵ یەکەم تەجروبەیەک بوو بۆ هەموو ساڵێک پێویستە جارێ کتێبی قۆناغی یەکی بنەڕەتی لە 100 ساڵی دووەم چاپی کەیتەوە. 100% لەبەرئەوەی کتێبەکە نوێیە مناڵیشە ئەبێ بۆی چاپ بکەیتەوە ئەو کتێبانە هەندێکیان ئەوەنە قەبارەکانیان گەورە بوو سکاڵا هاتە پێشەوە کە ئەم کتێبانە گەورەن مناڵ بۆی هەڵناگیرێ لەبەرەوە هەندێکیان بڕیار درا برێن بکرێن بە دوو جوزء بکرێن بە دوو بەش کە کرا بە دوو بەش بێگومان ئەگەر ئەوە یەک یەک بەش ماوەتەوە جارێکتر نەدراوە بە قوتابی لەبەرەوە ساڵی نوێ کتێبی تازە چاپ کراوەتەوە. ئەمە لایەکیان. بەشێکی تر لەو کتێبانەی کە سوتاون. لە ساڵی 91 ەوە کتێب لە کۆگاکانی وەزارەتی پەروەردە هەبووە. لە دوای ڕووخانی ڕژێمەوە کتێبی ماوەتەوە لە سەقافەی قەومییەوە، لە عەرەبییەوە، لە چەندین کتێبی تر مەخازنەکان ماونەتەوە. کە بەڕێوەبەری کۆگا دێت داوایەک پێشکەش دەکات ئەڵێ بەڕێز وەزیر کۆگاکانی من پڕ بوون لە کتێبی کۆن و بە کەڵکیش نایەن. چی لێ بکەین؟ وایە یانی تۆ بە مەنتقیش و بە هەموو شتێکیش وایە کە تۆ لیژنەیەک پێک بێنی بزانی ئەو کتێبانە پێویستیت پێیەتی ئەتەوێت یان نا بەکارێنێ یان نا کە ئەو لیژنە گەیشتە بڕیاری ئەوەی بەڵێ ئەو کتێبانە هیچی بە کەڵک نایەن هیچی ناخوێنرێ لە قوتابخانەکانی کوردستانە فەرموون چی لێ بکەین ئیعلانی بکەن بیفرۆشن کە بە پێی شتی ئوسوڵی کە ڕاگەیاندنی بۆ ئەکرێ کەس نایە بیکڕێ لەبەرئەوەی نرخی وەرەقە ئەوەنە هەرزان بووە هیچ کۆمپانیایەک ئامادە نیە پارەی کڕینەکەی پێ با. چار چیە؟ بەڕێز یاسایی چۆن حەلی ئەمە بکەین؟ پێویستە ئەم کتێبانە بسوتێنرێن. چۆن بسوتێنرێن؟ لیژنە پێکێت. لیژنەیەک پێکهاتووە لە بەڕێوەبەرایەتی گشتی دیوان و نوێنەری وەزارەتی دارایی و نوێنەری سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و چاودێری دارایی و کۆمەڵێک خەڵک هاتوون ئەم سەتە 150 یا 200 تەنە ئەم کتێبانەیان لەناو بردووە. تەواو. یانی کتێبی تازە ئیلغا نەکراوەتەوە لەوانەیە کە تازە چاپ کراوە. ئەگەر تازەش چاپ کرابێ بە شەرتێک گۆڕانکاری بەسەرا هاتبێ بە ڕێژەیەک کە پێویست ئەو کتێبە نەخوێنرێ بە تاکید تۆ ئیلغایەکەی. حەزەکەم یەک شت لێرە بڵێم کاک ڕێبوار. ئێمە کە پرۆگرامێک گۆڕین لە حەقیقەتا میزانی و بودجەی بۆ دانێین و گۆڕینی پرۆگرامیش شتێکی ئەوەنە ئاسان نیە تۆ بڵێ هیچ زەرەر ناکەم. دوای ئەوە زەرەری ئێمە چییە؟ ئێمە خاوەنی وەزارەتی پەروەردە ملیارێک دۆلار نزیکەی ملیۆنێک دۆلار ملیارێک دۆلار نزیکەی بودجەی ساڵانی وەزارەتی پەروەردەیە. ئایا پرۆگرامەکانی خوێندن ئەوە نایەنن لەو ملیارە 20 ملیۆن دۆلاری بۆ تەرخان بکرێ؟ من کە کتێبێک بڕیارمە 30% بگۆڕم ئیتر ئەو کتێبە نادەمەوە بە قوتابی. ئەیگۆڕم کتێبی ساڵێکی تر کتێبێکی نوێ چاپ ئەکەمەوە. من بۆیە میزانیە و بودجەم هەیە کە کتێبێکی شایستە بدەم بە مناڵی کوردستان. ئەوانی شایستەی ئەوەن کتێبێکی وایان بێتە بەردەست شایانی خوێندن بی تیایە. بەڵێ بەڵام ئەکرێ لیژنەیەک دروست بکرێ کە لەو ساڵەیا بۆ نمونە کە تۆ بنیازی گۆڕینی ئەو مەنهەجەی لەو کۆنە ئەوەنە چاپ نەکرێ بە ڕێژەیەکی کەمتر چاپ بکرێ بە شێوە چاپ بکرێ کە سەرف بکرێ ئەو ساڵە. دیسانەوە ئەڵێم تیۆری شتێکە و واقع شتێکی ترە. کە تۆ لە پرۆسەیەکی ئاوا گەورەدای بەڕاستیا ئەبێ بەشێک لە میزانیە، بەشێک لە کتێب، بەشێک لە شت بکەی بە قوربانی ئەو ئەو پرۆسە گەورەیە کە هەیە. بەڵێ. گرنگ ئەوەیە، پرسیارەکە لێرە ئەوەیە، گرنگ ئەوەیە ئەو شتانە بە ئەنقەست نەکرابێ. گرنگ ئەوەیە تۆ یەکێک لە ماڵی خۆیا ئەساسێک کەلوپەلێکی کۆنی هەیە ئەوێ بیگۆڕێ. ڕەنگە ئەو کەلوپەلەی بە پارەیەکی زۆر کڕیبێ، بەڵام لە بازاڕ ئێستا کەس نایکڕێ. ئایا ئەو کەسە ماڵی خۆی ئەسووتێنێ یان پێویستی بە گۆڕانکاریەکە هەیە؟ من پێویستیم بە گۆڕانکاری هەیە. گۆڕانکاری لەبەر ئەوە نەکراوە کۆمەڵێک کتێب چاپ بکرێ. وەی گرنگ ئەمەیە، یانی تۆ ئەو گومانە نابێ دروست بکەیت کە بەڕێزێک بکەی بە بەڕێوەبەری گشتی یا بەڕێزێک بە بەڕێوەبەری ژمێریاری یا هەر پۆستێکی تری ئەدەیتێ، ئەبێ پێش پێدانی ئەو پۆستە بە ئەوەنە دڵنیا بی لێی کە ئەو کەسە دڵسۆزە. دڵسۆزی گەیاندنی پەیامی ئەم حکومەتە و ئەم وڵاتەیە بەوە نەک تۆ هەموو شتێک بە گومانەوە سەیر بکەی کە ئەو ئەڵێ ئەم کتێبە ئەو کاتە وەکو تۆ وتێ حسابی ئەوە نەکراوە کەم پرۆگرامە گۆڕین ئێمە ئەسڵەن بە خەیاڵی وەزارەتی پەروەردە بەو شێوەیە نەهاتووە کە کتێبی زانستەکان 100% بگۆڕدرێ ئێمە لە ساڵی 2007 باش لە بیرمە کە یاداشتی لەیەکترگەیشتنمان چاپ کرد ئیمزا کرد لەگەڵ کۆمپانیای جیۆپرۆجەکتی لوبنانی یاداشتی لێکتێگەیشتن نەک گرێبەست، چونکە جیاوازە، ناردمان بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کە ئەو یاداشتەمان هەیە، پێمان باشە دەست بکەین بە گۆڕینی ڕیشەیی پرۆگرامەکان، کە ڕەزامەندییان دا، وەکو مژدە بە خەڵکمان وت. ئەمە ئیتر تۆ ساڵی پێشتر چەند کتێب چاپ کراوە تەواو، و ساڵی پێشتریش ئەوانەی وتویانە ئەوەنە چاپ بکەن، ڕاستیا نەیانزانیوە کە ئێمە دڵنیا نەبوون ئەوەی ساڵێکی تۆ چی ئەکەیت. ئەمساڵ کتێبی عەرەبی ئەمساڵ ئەوەی کە خوێنمەوە لە چەند ڕۆژی ڕابردوو گرێبەست کراوە کە کتێبەکانی زمانی عەرەبیش بگۆڕدرێن پرۆگرامەکان هەمووی هەموو ئەو کتێبانەی کە زمانی عەرەبی کۆنن ئێستا تەواو ئەگەر دەیان هەزاریشان لە کۆکەکانە هەبێ پێویستە بفەوتێنرێن خۆ ئەمە مانای ئەوە نییە ڕاستە شتێکی خراپیان کرد دەست خۆش چونکە تۆ پرۆگرامێکە گۆڕی و ئەبێ باجی ئەو گۆڕینەش بێ بەڵێ زۆر باشە. باجەکەی میزانیەیە کتێبە بەڵێ دەست خۆش کاتی بەرنامەکەم زۆر کەمی ماوە فەرموو. قسە لەسەر دکتۆر دڵشاد عەبدولڕەحمان نەکرێت کە پۆستی وەزارەتەکەی وەکو پۆستێکی سیاسی وەرگرتو نەک وەکو اختصاصی وەکو کە خۆی لە مەجالی پەروەردایە بەڵێ. ئەو پۆستە و چۆن وەرگرت؟ زۆر سپاس بۆ پرسیارە ڕاستیا من لە ساڵی 84ەوە لە بواری پەروەردە و خوێندنی باڵا ئیش دەکەم. موعید بووم لە کۆلیژی کشتوکاڵ. 87 ماستەرم تەواو کردووە. 88 مامۆستای کولیەی تەربیە بووم لە زانکۆی سەڵاحەدین تا 2000 و تا 95 مامۆستای کۆلیژی پەروەردە بووم. واتە مامۆستا لەژێر پۆلەکانی ئێمە پێگەیشتوون و دواتر عەمیدی پەیمانگاکان و سەرۆکی دەستەی پەیمانگا تەکنیکیەکانی کوردستان بووم. کە چوومەتە وەزارەت چەند بەڕێزێک کە سەرپەرشتیار بوون قوتابی خۆم بوون. واتە ئێمە ناکرێت پەروەردار وا بزانین ئەوەی مامۆستای سەرەتایی نەبوو بێ ڕێزم بۆیان هەیە، ئەوەی مامۆستای سانەوی نەبوو بێ ئیتر پسپۆڕی پەروەردە نییە. چەندین سەرپەرشتیار کە ئێستاش لە وەزارەتی پەروەردەیا هەن قوتابی خۆم بوون لە کۆلیژی پەروەردە و شانازیشیان پێوە ئەکەم و شانازیش بەو ماوەیە ئەکەم کە لە وەزارەتی پەروەردە بووم بوێرانەترین و ڕاستترین بڕیاری پەروەردەیی لە کابینەکەی ئێمەدا بە پشتیوانی سەرۆکی ئەنجومەن، جێگری سەرۆک، هەموو ئەندامانی کابینەی ئەنجومەنی وەزیران، یەکێتی مامۆستایانی کوردستان، پەرلەمانی کوردستان لەو ساڵەدا بوێرانەترین بڕیارمان دا کە گۆڕینی ڕیشەی ئەو سیستەمە بوو و ئێستەش ئەوە بۆ ماوەی سێ ساڵە من لە وەزارەتە نەماوم، بەڵام لەگەڵ خەمەکانی پەروەردەم لە هەموو کێشە و شتەکانی پەروەردە قسەم هەیە، ڕێیم هەیە و وا ئەزانم نزیکم لە بواری پەروەردەشەوە و کەسێک نیم لە دوورەوە هاتبم و دیسانەوە ئەڵێم شانازیەکی تری گەورە بۆ ئێمە بۆ ئەو پۆستی وەزارەتە چی بوو؟ بۆ یەکەم جار مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە ساڵی 2006 بۆ ئەوەی ئەو کەسانە بکا بە وەزیر چەند فلتەرێکی دانا یەکێکیان فلتەری چاودێری دارایی بوو ئێمە من لە 95ەوە بەرپرسی حکومی بووم لە کوردستان ئیشم کردووە بە فلتەری چاودێری دارایی دەرچووین دیوانی چاودێری دارایی سلێمانی. نیشانەی سەوزی دا بە مەکتەبی سیاسی کە من و هاوڕێکانم کە بووین بە وەزیر و چەند هاوڕێیەکی تریش کە هەلی بوون بە وەزیریان پێ نەدرا کە ئێمە لە چاودێری دارایی پەرێزمان پاکە ئەوە یەک دووەمیش بۆ یەکەم جار بوو بە پرۆسەی دەنگدان واتە ناوی ئێمە ڕێزی خۆشەویستیم بۆ هەموو ئەندامانی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان هەیە کە ئەو کاتە بە تەواوی ئارەزووی خۆیانەوە دەنگیان بە ئێمە داوە کە ببین بە وەزیر، دیارە نەتیجەی خیبرەی ئیداری و پەروەردەیی و زانستی ئێمە بووە، چونکە وەک وتم من لە 84 ەوە تا ساڵی 2005 کە بوومەتە پۆستی وەزارەتی پەروەردە لە دام و دەزگاکانی پەروەردە و خوێندنی باڵا نەک دانەبڕاوم، کارەکتەرێکی سەرەکی بووم. زۆر باشە. وەکو دوا پرسیار بە کورتی ئەگەر وەڵامم بیتەوە. نزیکی تۆ لە یەکێک لە جێگرەکانی سکرتێری گشتی یەکێتی نیشتمانی و ڕۆڵی نەبینی لەوەی کە دایان نای بۆ وەزیر؟ من لە هەموویانەوە نزیکم. نەخێر. نەخێر من لە هەموویانەوە نزیکم و هەموو هەواڵانی مەکتەبی سیاسی وەکو هاوڕێ و هاوڕێی خەباتی خۆم ئەزانم و لە هیچ وەکو گروپ و تەکەتول و دەستەگەری لە هیچ گروپ و تەکەتول و دەستەگەریەکان نیم و خۆشم لەو ئاستا نابینم لە هیچ گروپ و تەکەتولێکا بم لە ڕاستیا من کەسێکی حەزەکەم بۆ چونکە بە ڕاشکاوی قساکەن من قوتابی دووی کۆلیژی کشتوکاڵ بووم لە ساڵی 1970 بوومەتە ئەندامی کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستان خەباتم کردووە تا ڕۆژی ڕاپەڕین ئەندامی کۆنفرانسی سێی کۆمەڵەی ڕەنجدەران بووم بە ڕووپۆشی چووم واتە کەسێک نیم لە خۆمەوە هاتبمە دەرەوە و لە هەموو ئەو پۆستانەشا کە ئیشم کردووە جێگای دەستی من دیارەوە شانازیش پێوەکەم. حەزەکەم دوو دەقە مەجالم بەیت. عەمیدی پەیمانگای تەکنیکی سلێمانی بووم کە هاتوومەتە ئەم پەیمانگایە شەش پێنج بەش یا شەش بەش بووە ئێستا حەڤە بەشە هەمووی لەسەر دەستی ئێمەیا بووە. دەستەی خوێندنی تەکنیکیمان دروست کرد من دامەزرێنەری بووم. دوو پەیمانگا بوو ئێستا دوو کۆلیژی تەکنیکی و یانزە پەیمانگایە هەر بۆ ناو شاری سلێمانی ببورە حەزەکەم ئەوەش بڵێم پەیمانگای زانستی کۆمپیوتەر، کۆلیژی تەکنیکی، ئەمانە هەمووی لەسەر دەستی ئێمەیا بوون و کە بۆ ماوەی حەو مانگ کرام بە سەرۆکی دەزگای پرۆژە تایبەتیەکانی نەوت، یەکەم گرێبەستی دەرهێنانی نەوت من ئیمزامان کرد و یەکەم پاڵاوگەی فەرمی لە کوردستانا کە پاڵاوگەی بازیان بوو لەسەر پێشنیار و داوای ئێمە بوو. لەبەرئەوە من پێویستیم بەوە وەک وتم هەموویان نزیک و هاوڕێ من لەوە بترازێ هیچ پەیوەندێکی تایبەتم لەگەڵ هیچ کەسێکان نییە. دەستت خۆش بێت دکتۆر دڵشاد عەبدولڕەحمان زۆر سپاس بۆ ئامادەبوونت. خۆشەویستانم تا هەفتەی ئایندە و ئەڵقەیەکی تری بەرنامەی بە ڕاشکاوی هەموو لایەکتان لە خۆشییا بن.